هەمیشە واوتراوە کە سەبەتەمەنەکان کۆڵگەی زانیارین بۆ سەردەمی ئێستا. ئەوەتە یاریزان و وەرزشکارە دێرینەکانی خانەقین بە نیگەرانیەوە. باس لە خراپی دۆخی ئێستای وەرزش دەکەن لە شارەکەیان، ئاماژەش بەوە دەکەن ئەو سەردەمەی کە ئەوان لە خانەقیندا بوو سەردەمی وەرزشی زیارین بوو. نایشی شارنەوە خراپی هۆکاری دۆخی ئێستای وەرزش لە شارەکەیان بۆ قەیرانی دارایی دەگەڕێننەوە. ئەوە لە هەفتاکانە باش بوو، لە هشتاکانە باش بوو، هەموو شتی ئەرزان بوو، لە هەمووی گرانە، شارێوێ فندق ئەوێ لە خانەقین پێشان ئەم مەلعەبا پێشان ئەمە گشتی قەپات بوو، بەخوا ئەواعیل خێزان هات بۆ ئەم یاریگا. خانەقین منتەخب خانەقین بوو، خەڵکی جمهور خۆی لە ماڵەوە پێش هەفتەیەک خۆی حازر کردەوە بۆ یاریەکە، لە بەغا هەموو ئە نادیەکان هات. ساڵ وەرزش لە خانەقین زۆر باش بوو، لە کشت هێنێکە بەس لە تۆپانە لە ساحو مەدان بووە، لە سەلە بووە، لە تایرە بووە. خانەقینیش بە تایبەت وەزە وەرزشی پێش بی سا پێش سا زۆر زۆر باش بوو، لە ئیسا زۆر فەرقێکی گەورەیە. ئێستا خراپە وەزە دارایی خراپە هەنندیەکان. وەرزش ئەوسا قویتر بوو، يعني باعتبار وقتها هاتين بازي كردي من هاتين وقشت دلك او هاتين رياضة كردي ايسا نازانم يعني ظروفا نازم چنا ودلو ناين او سا هاتين من لما انتقي دور بم هاتين رائرة ارا خاطر حقيقي ورزش يعني رياضة ونعم ونبي من بس ايسا نا والله تيايك وقت احترام رياضي او انانية رياضة احترام نريد ايسا لعبة كان خوان باشن بس پاریان ئەوانە نییە، ظروفیان بەش نییە. یانم بەوتەی یاریزانە دێرینەکانی شارۆچکی خانەقین وەرزش لەسەر ئاستی جیهان تا دێت هەنگاوی زیاتر ئەهاوێژە و سەرکەوتنی گرنگتر تۆمار دەکات. بەداخەوە لە شارەکەی ئەوان وەرزش هەنگاو بەرەو سزبوون دەنێت. نیزام شبیب، کەناڵی ڕێگە، خانەقین.